دیسان خلق زۆر پرسیاری لێی هەیە، یعنی ئێستا بەشێکی زۆر لەو کۆمنتانی کە هاتوون هەموو دەڵێ من ئاساییشم، من لە هێزە ئەمنەکان دەوام دەکەم. دەڵێ بۆچی ئەو هەموو ساڵە بۆ نمونە جەمال عەزیز نووسیوێتی وەکو فەرمانبەرێکی وەزارەتی ناوخۆ کە 28 ساڵ خزمەت دەکەین بە 250,000 خانشین دەکرێن، ئەم بابەتە بە چۆن نیشت؟ 220,000 هەندێکیان ئەو دەڵێ 250 لەوانەیە لە بەختانی بێ. ڕاستە، بەڵام ئێمە سەردانی قەزا و ناحیەکانمان کردووە، سەردانی هەندێک زۆرێک لە شار و شارۆچکەکانمان کردووە. ئەو بەڕێزانەی کە باسەکەن لە هێزەکانی ئاسایش، لە هێزەکانی ناوخۆ، زۆر ڕاستە بەداخەوە بەشێکی زۆریان بە 220,000 دینار خانەنشینەکرێن. لەبەرەوە ئێمە وەکو فراکسیۆنی نەوەی نوێ ئەمڕۆ لە ناو قاعەکەیا داوامان کرد کە کەمترین موچەی خانەنشینی 500,000 دینار کەمتر نەبێ. ومن ليرة وا بتحداوا باشا بس كثير يعني زمان وزيرة دكتور كاظم اتواني اداري خيزاني كي في هسا برنامج تاوتو وتيك تطئيا ناتوانين او الزياب كين يعني او برا بخان نشيني هر كسي قيسة خان نشيني هر چندي هي هر بدبيا وان دور بقريت جاري ناتوانين بهي جوري دسكاري ان بابا تبكي جا كواتا هنر و هدف چی بوو لە هێنانی ئەم پرۆژەیە؟ ئەگەر ئەم پرۆژەیە پارە ناگێڕێتەوە بۆ حکومەت، ئەی ئیسفادەی چییە؟ ئەگەر پارەشە گێڕێتەوە بۆ حکومەت کە تۆ نەتوانی کەمترین موچەی لە 220,000 دینارەوە پێ بکەی بە 500,000 دیناری، تر ئیسفادەی چییە؟ و بەڕاستی من خودی خۆم ئەمڕۆ ئەم بابەتەم گەیاندۆتە سەرۆکایەتی پەرلەمان کە تکایە بالانی کەم هەموومان پێکەوە لەسەر ئەم بابەتە کۆک بین لەوەی کە کەمترین موچەی خانەنشینی لە 500,000 دینار کەمتر نەبێ، چونکە بەڕاستی هیچ ماڵێک نییە لە ئێستاە لە هەرێمی کوردستانە کە پێنج سەرخێزان بێت وە کرێنشین بێت بە 500,000 دینار بەڕێوە بچێ. جاوە چ جای ئەوەی کە بە 220,000 دینار بەڕێوە بچێ. هەر ئەمڕۆ خاوەن پێداویستە تایبەتەکان هاتبوون بۆ بەردەم پەرلەمان و یاداشتێکیان داپیان، ئێمە خۆمان چووینە خزمەتیان یاداشتەکەمان لێ وەرگرتن، داوای چەرخاڵێکیان کردووە. ئێمە وەکو فراکسیۆنی نەوەی نوێ وعدمان پیاوتمان دەیخینە ناو پرۆژەکە و تەرحی دەکەین. ئێستا پێکەوە لەگەڵ هاوڕێیانم ئەو یاداشتانی خاوەن پێداویستە تایبەتەکانمان وەرگرت و خستمانە ناو ئەو برگانی پرۆژە یاساکەوە و تەرحی دەکەین و هیوادارین دەنگی پێویست بێنێ، چونکە خاوەن پێداویستی دای تایبەت مەزلومن و خەلکانێکن کە سوکاری خۆمانن و بەڕاستی داواکانیشیان زۆر سادە و ساکار و قابیلی ئەنجامدانە. داوایان کردووە موچەکانیان لە 150,000 دینارەوە بکرێ بە 300,000 دینار، کە بەڕاستی 300,000 دیناری شەش تاکەمە، بەڵام داواکەی ئەوان ئەوەندە سەقفەکەی نزمە داوای 300,000 دینارەکەن. بەڕاستی بۆ پەرلەمان زۆر ئەتوانم بڵێم بۆ پەرلەمان زۆر قورسە ئەگەر نەتوانێت 300,000 دینار ببڕێتەوە بۆ خاوەن پێداویستی تایبەت. بۆ پەرلەمان ئەتوانم بڵێم شەرمە ئەگەر نەتوانێت خاوەن پێداویستی تایبەتێک موچەکەی لە 150,000 دینار و بکا بە 300,000 دینار. و داوایان کردووە ئەو کەسەی کە خۆی فەرمانبەرە و خاوەن پێداویستی تایبەتە دەرماڵەیەکی 100,000 دیناری هەیە، ئەو دەرماڵەی نەبردرێت کە حەقی خۆیانە ئەوەش دووبارە. ئێمە ئەو داواکاریانەمان لە دووچەی ئەو پرۆژەیە لە بڕگە و مادەکانە جێ کردوێتەوە و وەکو فراکسیۆنی نەوەی نوێ تەرحی دەکەین و هیوادانی پشتگیری بێنێ و ببێ مەبادەیەک و خاوەن پێداویستە تایبەتەکان کە لە ئێستاە پێویستیان بەو بڕەپارەیە ئیسفادەی لێ بکەن.